ئیتر عشقی خۆم نەبێ، عشقی کەس نابم، نەبادا ڕوحم ئیتر بەرگە نەگرێ. نیوە شەوێ وەرە بە ئارامی دەرگای شوورەکەم بکەوە. بزانە دڵم سبڵی سەیەکی ئاگرە. ئەو کاتە وەرە مانگ دڵۆپی فرمێسکەکانی نەباراند بێ. ئەو کاتە وەرە ئازار لە دەستەم باڵاترین ئەندام بێ. بزانت سوڵاتێکی گڕکانم، من سەختترین سەرابم، شکاوترین ئاوێنم. ئەو کاتە تۆ لەگەڵ قەکنەسەکان خەریکی فرۆشتنی من بووی. ئێستا خۆم ناناسمەوە، من خۆم نیم، فرۆشراوم. من وەک دەریایەکی سەر لێشێواو، وەک ئەستێرەیەکی تەنیا خەریکی خۆ کڕینەوەم. ئێستا گەڕێم بۆ فەنەرێ دەورمدا، لەژێر ئاسمانە ئەو قرە بگرم. لەو ساتەوەی عاشق بووم من لەو ساتەوە بەدوای خۆمدا دەگەڕێم. خۆم نادۆزمەوە، ئاوا بووم کەسێکیش نەهات ماڵاوایم لێ بکات. هەموو ئێوارێ خەیاڵم وەک پەپولە بەرەو ماڵی تۆ باوشی دایکم سەفەری دەکرد. کەچی هەر بە دڵ شکاوی دەگەڕایەوە ناخی سوتاوم. ئاخ بۆ مەرەک هێندە نزیکە و ناشم باتەوە. من هەر ساتێ بێ لەگەڵ نەورۆسەکان دێمەوە. ئەو کاتە ڕۆحم فڕیوە، جەستەم کەپ و بێدەنگە. تەنیا لێرەم لەبەر مۆمێکی کەم عەمردا، چرکە چرکەی تەمەنم ئەشمێرم. ئێستا ئاخ بۆ خۆم هەڵدەکێشم، ئەپرسم کە مردم چۆن خۆم بنێژم. شەرم لە جەستەمەکەم بێڕەح بکەوێ، چونکە هیچ ئەندامێکم نییە بەقەت ڕۆحم. تۆی خۆش نەمێ، تۆی خۆش نەمێ.